ئێرا پەرلەمانی فیدراڵی بەلجیکایە. دو ساڵ پێش ئێستا لەم پەرلەمانەدا تاوانی کۆمەڵکوژی ئێزیدیەکان بە زۆرینەی دەنگی پەرلەمانتاران بە جینۆساید ناسێنرا. ئەم ڕۆژ بۆ یەکەم جار شاندێکی کوردانی ئێزیدی هاتوون بۆ بەشداریکردن لە کۆنفرانسێکدا. ئەندامێکی پەرلەمانی بەلجیکا دەڵێت ئەوان دەیانێت هاوکاری کوردانی ئێزیدی بکەن. One, we recognize the genocide. So all those women. بە جینۆساید ناساندنی تاوانی بە کۆمەڵکوژی ئێزیدیەکان هەنگاوی یەکەم بوو بۆ ئەوەی ئافرەتە ئێزیدیەکان بتوانن دووبارە ژیانی خۆیان بنیاد بنێنەوە. بەڵام ئەمە بەس نییە. هەنگاوی دووەم پێویستە هەموو ئەو تیرۆریستانەی ئەو کارە قێزەونانەیان کردووە زیندانی بکرێن و سزا بدرێن. سێیەم دڵنیابینەوە لەوەی ئێزیدیەکان دەتوانن بگەڕێنەوە زێدی خۆیان و لە ڕووی زانستی و داراییشەوە پاڵپشتیان بکەین. لە ساڵی 2014 داعش هێرشی بەرفراوانی کردە سەر شنگال و دەوروبەری ژمارەیەکی زۆر کوردانی ئێزیدی بوونە قوربانی و بە جۆرێک داعش تاوانی کۆمەڵکوژی لەو ناوچەیەدا ئەنجامدا. ئەمڕۆ یەکێک لە ڕزگاربووانی دەستی داعش باسی ڕووداوەکە بۆ بەلجیەکان دەکات. ئەم سپاسیە بە پەرلەمانی بەلجیکا بکەن. ئیش بەرداواوانش مەڕە و هەکا حەسا قسە سێتمان بکەن، حەسا مەعانە دێت ئێزدیا بکەن. ئەم داخوازە شوان بکەن ئنو ئێزدیاش بیرا نەکەن، مساعدا ئێزدیا بکەن، ئیشبان کەم با دەرێخن ئێخسیرێت وان بەگێڕن. لە سەرانسەری ئەوروپادا تاوەکو ئێستا پەرلەمانی سێ وڵات بەڕەسمی تاوانی کۆمەڵکوژی ئێزیدیەکانیان بە جینۆساید ناساندووە. پەرلەمانی ئەڵمانیا و هۆڵەندا و بەلجیکا. پاش بە جینۆساید ناساندن ئەم سێ وڵاتە یارمەتی کوردانی ئێزیدی دەدەن لە ئەوروپاوە بگەڕێنەوە بۆ سەرزێدی خۆیان و ئاوەدانکردنەوە و سەقامگیرکردنی شنگال و دەوروبەری دەست پێ بکاتەوە. بۆ یەکەم جەرە شایەندێکی کوردانی ئێزیدی هاتوونەتە ناو باڵەخانەی پەرلەمانی بەلجیکاوە، دەیانەوێت سوپاسگوزاری بگەن ئەو پەرلەمانتارانەی کە دەنگیاندا بە جینۆساید ناساندنی کارەساتی کۆمەڵکوژی ئێزیدیەکان. بارزه حسن کوری سان بیشوار بروکسل.